زوتیارانی بپی رن ما کانی بری و برایتی کشتو کالی کرکوک کارکانیان رایی کنو پیش نیازی پیدانی قرضی بتوچی شکریت بزوتیاران با وی بتوانن بشه وی که باشد بر هم کانیان پیشکش بکن و بر بومی زیاتر بخن بازار و کشی که اوتو نیت پیش انجام دانی کارو بر بوم کانیان شاری کرکوک لاروی بر بومی کشتو کالی و باشبونی برچایی بخوی و بینی و بەڕێوەبەرایەتی کشتوکاڵی کەرکووکیش ئاماژە بەوە دەکات لە ئێستادا جوتیاران بەپێی ئەو ڕێنمایانەی بەڕێوەبەرایەتیەکەیان کار دەکەن و ساڵانە باشتر جۆربەروبوومی کشتوکاڵی بەرهەم دێنن بەڕێوەبەری کشتوکاڵی کەرکووکیش ئاشکرای کرد کە لە هەندێک بەروبوومدا پارێزگای کەرکووک بە پلە یەکەم دێت و بە بەراورد لە چاو پارێزگەکانی دیکەی عێراق ئێستاکە ڕێژەی هەژاری لە جیهاندا لە زیادبووندایە و بەتخۆراکی ئێستاکە لە نزیکەی ملیارێک بۆتووە لە جیهاندا و ڕێژەی ئەوانەی کە لە ژێر هێڵی بەتخۆراکیەتە ئێستاکە لە عێراقدا ڕۆژ لە ڕۆژ زیاد دەکات ئەمە جێگەی نیگەرانیە لە ڕاستیدا لە وڵاتێکە وەکو عێراق کە هەموو کەشوهەوایەکی لەبارە بۆ ئەوەی ئاسایشی خۆراکی دابین بکرێت ئێمە لە پارێزگای کەرکووک لە ڕووی دابینکردنی ئاسایشی خۆراکەوە بەتایبەتی ئەو بەرهەم ئستراتیجیانەی کە دەبمنە جێگەی دابینکردنی ئاسایشی خۆراک لە خۆشبەختانە بەشێکی یەکجار زۆر لە بەشی خۆمان زیاترە لە پارێزگای کەرکووک بۆ نمونە ئێمە نزیکەی 400 هەزار تەن گەنممان دابینکردووە لە پارساڵدا و ئەم ڕێژەیە لە زیادبووندا هەروەها گەنمەشامی یەکێکشە لەو بەرهەم ئستراتیجیانەی کە بۆ خۆراک دەشێت دیسان ئێمە بە پلە یەک دێن لە ئاستی عێراقدا ئەمانە سەرەکی ترین ئەو خۆراکانەی کەوا دەبنە هۆی دابینکردنی ئاسایشی خۆراک لە جیهاندا وەک سەرۆکی یەکێتی جوتیارانی کەرکووک ئاماژەی بۆ دەکات وێ ڕای ئەوەی جوتیاران پابەندن بە ڕێنمایەکانیانەوە بۆ بەرهەمهێنانی بەرەوبوومی کشتوکاڵی باش لە هەمان کاتدا داواکارە کە جوتیاران هاوکاری زیاتر بکرێن وەک پێدانی قەرزی بچووک تا کێشە و گرفت نێتە ڕێیان و لە ڕێی ئەو قەزە بچووکانەوە بەرهەمی زیاتر بهێننە بازاڕەکانەوە ئەوەی هاتۆتە پێشەوە لەم قۆناغی ئیستە جوتیاران بەڕاستی پێویستیان بە هاوکاری هەیە پێویستیان بە کادری تازە هەیە بە شێوازی تازە کار بکەن بۆ چێڵگەکانیان بۆ ئەوەی فێربن بە شێوەیەکی ئاسانتر بە شێوەیەکی چاکتر ئەو بومانەی کەوا لە دەرەوە دێ بەڕاستی ئەوە جوتیاران و خەڵکیش باش باش ئەزانێ ئەو تامەی نییە وەکو تامی شووتیەک کاڵەگێک یاخۆ قۆخێک یاخۆ سێوێک لە وڵاتەکەی خۆمانە زۆر گەشەدارتر و زۆر جوانتر و زۆر بەتامترە ئێمە لێرە پێویستیمان بەوە هەیە وەکو حکوومەت هاوکاری بکرێت جوتیاران بە قەرز پێویستیان بە قەرز هەیە هەر بۆ ماوەی ساڵێک ئەو قەرزە ئەبێتە پاڵپشتێکی باش بۆ ئەوەی جوتیاران بتوانن بەرەوبوومەکانیان خۆیان بە باشی بکەنن هاوکاری کردنی جوتیاران بۆ باشترکردنی کەرتی کشتوکاڵ هۆکارێکە بۆ بژاندنەوەی کشتوکاڵ و زۆربوونی بەرەوبوومی کشتوکاڵی و نەمانی گرانی بازاڕ و بتمانە بە بەرەوبوومی خۆماڵی ئەمانە ڕێگا خۆشکەرە بۆ کەمکردنەوەی هاوردەکردنی بەرەوبوومی کشتوکاڵی لە دەرەوەی وڵات تای حاجە بڵاگ کەناڵی ئاسمانی کەرکووک بەکارهێنانی منداڵان وەک ئامرازێک بۆ پەیداکردنی نان و بە شێوەیەک لە شێوەکان بە کۆیلەکردنیان بۆ پەیداکردنی ئەو بژێویەی کە بووەتە دیاردەیەکی باو و مەترسیدار بۆ سەر داهاتووی ڕەوتی جوانکردنی لایەنی کۆمەڵایەتی